سڵاوتان لێبێ، بەیانتان باش. دەزگاکانی ڕاگەیاندن بەخێر بێن. بەڕێزان، لە ماوەی ڕابردوودا دەمانەوێت بە مەبەستی ڕێکخستنەوەی کاری میدیایی لە دیوانی پەرلەمانی کوردستان و وارەوە ئەو ڕێکارانەی کە دەزگاکانی ڕاگەیاندن لە ناو پەرلەمانی کوردستان دەگرنە بەر، بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنی پەرلەمانی کوردستان بە پێویستی زانی کە چەند خاڵێک هەیە بە فەرمانی دیوانی پەرلەمانی کوردستان بۆ ئێوە ڕوون بکاتەوە. خۆشتان دەزانن لە ماوەی ڕابردوو ئێوە بەشێکی زۆر لە دەزگاکانی ڕاگەیاندن گلەییتان لەسەر هەبوو، لەسەر ئەو ڕووماڵی و دانیشتنەکان و کارو چالاکیەکانی پەرلەمانی کوردستان هەبوو، بۆیە ئێستا ئەو بڕیارەتان بۆ دەخوێنینەوە. یەک، تەنیا ئەو دەزگایە ڕاگەیاندنانەی دەتوانن ڕووماڵی دانیشتن و چالاکیەکانی پەرلەمانی کوردستان بکەن کە مەرجی ماددەکانی 3 و 4 یاسای ژمارەی 35 ساڵی 2007 ی ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان. دوو، هەر دەزگایەکی ڕاگەیاندن مەرجەکانی خاڵی یەکی سەرەوەی تێدابێت لەلایەن بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنی پەرلەمانەوە کاتی ڕێگە پێدانی پێدەدرێت. سێ، هەر دەزگایەکی ڕاگەیاندن مەرجەکانی خاڵی یەکی سەرەوەی تێدابێت پەیامنێر یان زیاتر دەستنیشان دەکات لەلایەن دەزگایەکەوە بە فەرمی ئاڕاستەی بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنی پەرلەمانی کوردستان دەکەین. بۆیە ئەو چەند خاڵە هەبوو ویستمان بۆ گشت دەزگاکانی ڕاگەیاندن ئەوە وەکو کاری لە پێشینەتان بێتن و هەفتەی داهاتوو ئاخیر ماوەیە بۆ ئەو دەزگایانەی کە ناوەکانمان بۆ بەرز بکاتەوە. سوپاس. ئێمە لە هەرێمی کوردستان یاسایەکمان هەیە، پێویستە هەموو ڕۆژنامەنووسانی هەرێمی کوردستان کە لە وڵاتێکدا کار دەکات یاسای ڕۆژنامەوانی لە هەرێمی کوردستان بە باشی بخوێنێتەوە. ئێمە مامەڵەکردنی ئێمە لە چوارچێوەی ئەو یاسایە کە دیار دەکات. ئێمە کارئاسانێکی تەواومان کردیە بۆ هەموو دەزگاکانی ڕاگەیاندن. ئێرە کالێرەر بە هەموو ڕەنگەکانتەوە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ڕاگەیاندن بەبێ جیاوازی کارمان کردووە و هاوکاریش بووینە و ئەوەی کە ئێستا ئەمە باسی لێوە دەکەین ئەوە ڕێکارێکی ئیداری یاساییە بۆ سەرجەم کەناڵەکانە بەبێ جیاوازی.